لەوانەی پێشوو باس لەوە کرا کە سوکرات ئەو پرسیارە ڕووبەڕووی گۆرگیاس دەکاتەوە، ئەم کارەی ئێوە چ سوودێکی هەیە؟ ئەوە ئێمە دابنێ قوتابین هاتووین تۆ فێرمان کەی، فێری وتاربێژیمان کەی. وتاربێژی بۆچی باشە؟ تەبعەن لێرە پرسیارەکە لەسەر بابەتەکەیە وەکو لە گفتوگۆکانی ترا لەگەڵیان ڕۆشتین هەوڵدەدا گۆرگیاس بتوانێت بابەتی وتاربێژی دیاری کا، یانی ئەوەی کە وتاربێژی دەیکات چییە؟ ئەو کارەی کە دەیکات. بەرهەمی وتاربێژی چیە؟ ئیتر لێرەش تەبان ئەو دەڵێ بۆ نمونە ئەگەر پێشتر باسی ئەوەی کرد ئەگەر بێت و ئەنجومەنی شار کۆ ببنەوە بۆ ئەوەی ئیشێ بکەن ئیشەکە ئەگەر هی پیشەیەک لە تایبەت بێ بە پیشەیەکی لە پیشەکان ئەوە خەڵکی و پیشەیە سەر بەو پیشەیە بانگ دەکەن فەرزان ئەگەر ئیشەکە ڕەبتی بە بیناسازیەوە بێ بیناسازەکان بانگ دەکەن تاوەکو کەسێک هەڵبژێرن بۆ ئەوەی ئەو بینایە بکا، چونکە ئەوان دەزانن کێ دەتوانێ ئەو بینایە بەو شکڵە دروست کا و کێ ناتوانێ لە بیناسازەکان یا بۆ هەر شتێکی تر لەوانە. تەبعەن دواتر گۆرگیاس دیفاع لە ئیشەکەی خۆی دەکا، دەڵێ ئەمەی سوکرات تۆ دەیڵێی وا نییە، چونکە ئێمە بیرمانە لە لە کاتی خۆی کاتێک کە شورای ئەسینا دروست کرا، کاتێ بەندەرەکان دروست کرانەوەی یەسینا خەڵکێک ئەوانەی کە قسەیان لەو مەوزوعە کردووە و پێشنیاری ئەو مەوزوعیان کردووە وتاربێژەکان بوون نەک پیشەیەکان ئەسڵەن پیشە پیشەیەکان لەو شتا ڕۆڵیان نەبووە ئەوم ڕۆشن کردەوە کە لە وانەکەی پێشوو ڕۆڵی پیشەیی چییە و وتاربێژ لە کوێ دەتوانێت قسە بکە و لە کوێ ناتوانێت قسە بکە ئەی پیشەیەکان لە کوێ دەتوانن قسە بکەن کە وتاربێژ ناتوانێت قسەی تیا بکە هەرچەند ئەوە لە وینەکە گفتوگۆکە سوکرات جیای نەکردوێتەوە بەس من لەوانەی پێشوو جیام کردەوە ئێستا ئەوەی کە هەیە زانین دوای ئەوە چی دەڵێ دوایەوە کە باسی ئەوە دەکا کە هەرچی پیشەیەکانی تر هەن هەمویان پێویستیان بەوەیە وتار بێژێکیان هەبێت تاوەکو جەماوەر قەنەعەت پێ بێنن بۆ ئەوەی ئەم کەسە بتوانێت ئەو ئیشیان بۆ بکە بۆ نموونە پزیشکێک بۆ ئەوەی نەخۆشەکان بێنە ژێر باری تیماریان بکا دەبێ وتاربێژێکی لەگەڵ خۆیا بەرێ تاوەکو قەناعەت بەو نەخۆشانە بکا کە خۆیان بدەنە دەست پزیشکەکە. پێشتریش ئەگەر بیرتان بێ لە وانەکانی پێشوو ئەوەی وت کە وتاربێژی یانی وتی ئەوەیە کە دەسەڵاتت پێ دەدات تۆ ئازاد بیت و فەرمانڕەواییش بەسەر خەڵکا بکەیت. فەرمانڕەوایی بەسەر خەڵکا کردن چیە؟ فەرمانڕەوایی بەسەر خەڵکا کردن لە ڕێگەی تەبعەن لێرە لە ڕێگەی هێزەوە نیە، لە ڕێگەی وتنەوەیە. کاتێک کە ئەم وا لە خەڵکێکی زۆر دەکا کە قەناعەت بێنن ئەو شتە بکرێ، لێرە هێزی ئەو خەڵکە هەمووی ئەم دەتوانێت لە ڕێگەی زمانەوە کەسبی کات و ئەو ئیشەی وا لەوانە بکا کە ئەو ئیشە دەکەن ئاوا بیکەن و بە شێوەیەکی تر نەیکەن. یانی ئەو دەتوانێ حوکمی خەڵک بکا. ئەڵێ جا لێرە یانی کە ئەو نمونەکەی لە وانەکانی پێشوو سوکرات نمونەی تەندروستی و لەش جوانی وێنەکەی هێنایەوە سامانداری تەبعەن ئەم نمونەی دەسەڵات دێنێتەوە یانی دەسەڵات ئەو شتەیە کە ئینسان خۆشبەخت دەکا لەبەرەوە وتاربێژیش دەسەڵاتت دەداتێ وات لێ دەکا کە تەنانەت تۆ فەرمانڕەواکانیش بخەیتە ژێر فرمانی خۆتەوە و ئەو شتە بکەن کە وتاربێژەکە دەیڵێ چونکە ئەو دەتوانێ خەڵک قەناعەت پێ بێنێ بەو شتە وە دەشتوانێ وا لە خەڵک بکا کە کۆڕایی لەسەر کردنی ئەو شتە دروست نەبێ ئەو کاتە کە خەڵکەکە ڕازی نەبوو بەوە بەوەی ئەو شتە بکرێ ئەو کاتە ئەوانەش کە دەیانەوێ ئەو شتە بکەن ناتوانن بیکەن چونکە خەڵکەکە بەرامبەریان دەبێتەوە وا تەسەور دەکەن لە زەرەری ئەوانە تەبان دوایەوە کە ئەمە دەڵێ باسی تەمەن لێرە باسی هێزە باسی حەق نییە باسی ئەوە نییە کە ڕەوایە، چی ڕەوایە و چی ناڕەوایە. لەبەرئەوە گۆرگیا سەر بە نەفەسە وتاربێژییەکەی خۆی باس لە شتەکان دەکا. ئەلێرا دایمە باسی هێز، باسی بەرزی، باسی ئەوەی کە ئەم ئیشە لە هەموو ئیشەکانی تر باشترە، ئەو مقارەنانەی کە وتاربێژی دەیکا و لە وەسایلی وتاربێژن بۆ ئەوەی قسەکانی وابن کە ئەو کاریگەریە لەسەر خەڵکەکە دروست بکەن. تەبعەن لێرە بۆ ئەوەی کەلێنەکەیە پڕی کاتەوە کە ئەمەیان ڕەبتی بە هێزەوە نییە، ڕەبتی بە حەقەوە هەیە. ڕەبتی بەوەوە هەیە چی ڕەوایە و چی ناڕەوایە. بۆ نموونە جیاوازی نێوان هێز و ئەوەی ڕەوایە چییە؟ دەکرێت تۆ هێزت هەبێ بۆ ئەوەی شتێک هەیە بیکەی بەڵام کردنی ئەو شتە ناڕەوایە لەبەرئەوە چەند هێزیش هەر چەند هێزیشت هەبێ بۆ کردنی ئەوە بەڵام نابێ بیکەیت. بۆ نموونە تۆ توانای ئەوەت هەیە بچی دزیەک هەیە بیکەیت ئەمە وەکو هێز هێزی دزیکردنەکە تایە ینی هێزەکە شەرعێتت پێدەدا ئەو دزیە بکەیت بەڵام شتێکی تر هەیە ڕێگەت نادا ئەو دزیە بکەیت کە ئەویش ڕەبتی بەچیەوە بە مۆزوعی ڕەوا و ناڕەواوە هەیە جا بۆ ئەوەی بێت پاکانە بۆ وتار بێژ بکە لەوەی وتاربێژێکی مامۆستا تەبەن ئەوەی کە خەڵکی تر فێری وتاربێژی دەکا دێ لێرەوە باسی ئەوە دەکا کە وتاربێژی ئێمە کاتێک ئەو خەڵکانە فێری وتاربێژی دەکەین ئێمە وایان فێر دەکەین پێیان دەڵێین پێیان دەڵێین کە لە شتی ناڕەوا بەکاری نێن و تەنها لە شتی ڕەوا بەکاری دێن جا لێرە تەبەنە و دەڵێ پێشتر دەڵێ وتار بێژی دەکەوێتە ڕیزی ئەو هونەرانەوە کە کێبرکیان تایە کە بەرامبەربوونەوەیان تایە وەکو یاریەکان ئەتر لێرە کۆمەڵێ یاری دێنێتەوە، ڕمبازی دێنێتەوە، لەگەڵ مستە کۆڵە دێنێتەوە، ئەمانە دەڵێ. لە ڕێگەی ئەم نموونەوە کە ڕەبتی بە وەرزشەکانەوە هەیە، دواتر دێت چی ڕۆشن دەکاتەوە؟ وتاربێژی ڕۆشن دەکاتەوە. یانی چۆنیەتی بەکارهێنانی چەکێک کە عیبارەتە لە ڕمێ بەدەستەوە، لەگەڵ چۆنیەتی بەکارهێنانی زمان کە ئەویش چەکێکە تۆ بەکاری دێنی. و خۆی گۆرگیاس هونەرەکەی خۆی کە وتاربێژیە دەیخاتە ڕیزی ئەو ئەو هونەرانەوە کە هونەری جەنگ و ململانێ و شەڕ و پێکدادانن بۆیە نمونەکەی لە چیا دێنێتەوە لە لە ڕمبازی و لە مستەکۆڵە و زۆرانبازی و ئەو شتانە دێنێتەوە ئەڵێ ڕاهێنەرێک کەسێک دەچێت بۆ ئەوەی فێری بکا فێری مستەکۆڵەی بکە کاتێک کە فێری دەکات هێز پەیا دەکا ئەم کەسە ئێمە پێی دەڵێن نابێت لە خزم و کەس و کار و کەسی باش و ئەوانە بدەیت لە کەسە نزیکەکانە تەبان لێرە هەمووی باسی نزیکە خزمایەتی و نزیکی و ینی لێرەش تەنانەت مۆزوعەکە ڕەتی بەڕەوا و ناڕەواوە نییە یان ڕەبتی بە عورفێکەوە هەیە کە لەناو کۆمەڵگای ئەسینیا هەیە، بۆ نموونە کەس نابێت دەست لە باوکی بەرز کاتەوە، کەس نابێت دەست لە دایکی بەرز کاتەوە، یا کەس نابێت دەست لە ڕەفیقەکەی بەرز کاتەوە، نابێ یانی ڕەبتی بە مەوزوعی شەرەفەوە هەیە لە ڕاستیا ئەمانە. جا لێرە ئەو دەڵێ کاتێک ئەم ڕاهێنەرە ئەم کەسە بەهێز دەکات و هێزێکی پێدەبەخشێ ئەو دەتوانێت ئەو هێزە بەکار بێنێ لە عەینی کاتیشا ئەوەی پێ دەڵێ نابێ بە ڕەوا بە ناڕەوا بەکاری بێنی کاتێک ئەم کەسە دەچێ بە ناڕەوا بەکاری دێنی ئەمەی کە فێری مستەکۆڵە کراوە دەچێ بە بۆگس بەردەبێتە گیانی دایک و باوک و ئەو شتانەی کە نزیکن ئەڵێ ئەوە ڕاهێنەرەکەی تاوانبار نییە ئەی کێ تاوانبارە شاگردەکە تاوانبارە کە بە خراپی ئەو شتەی بەکارهێناوە وە لەبەرئەوە نابێ لەسەر ئەوە ئەوانەی کە خەڵکی فێری ئەو یاریانە دەکەن ئەو هونەرە جەنگیانە دەکەن نابێ سزا بدرێن نابێ شاربەدەر بکرێت ئەوەی دەبێ شاربەدەر بکرێت کێیە ئەو کەسەیە کە بە ناڕەوا ئەم هونەرە بەکاردێنێ تەبعەن لێرە گەر ورد ببینەوە ئەمانەی کە هەن، وتاربێژیش لە زمنی ڕێک دەچێتە زمنی ئەو شتانەوە کە هەن بۆ ململانێ، هەر وەکوو چەکێک وایە. وەکوو چەقۆیەک وایە کە تۆ دەڵێی پێت دەڵێن چەقۆ دەکرێت تۆ ئیشێکی چاکی پێ بکەیت و دەکرێت ئیشێکی خراپی پێ بکەیت. یانی بڕێک لە توانا و توانست لە ئینسانا پەیا دەبێ لەو جۆرەن کە دەکرێ ئینسان. شتی ڕەوای پێ بکا، دەکرێ شتی ناڕەوای پێ بکا. یانی خۆی هەر گۆرگیاس دێت چی دەکا؟ وتاربێژی وەک هونەرێک دەخاتە ناو ئەو توانایانەوە. یانی کەواتە ئەمەش جۆرێکە لە توانا و جۆرێک لە ڕاهێنانی دەوێ. کە جۆرێکیش لە ڕاهێنانی ویست ئەو کاتە لێ زانینی دەوێ نەک زانین. یانی ئەو کەسانە وایان لێدە لەو شتە بزانن نەک بزانن ئەو شتە چییە. وە جیاوازی هەیە لە بەینی ئەوەی کە من بزانم ئەمە چیە لەگەڵ ئەوەی لێی بزانم. وە لێزانین کارێکی تەواو ئامێریانەیە. یانی ئێستا ئەوەی بەڕدەی کە فێنکمان دەکاتەوە لەوە دەزانێت کە چۆن بسوڕێتەوە یانی لێی دەزانێت سیستەماتیک کراوە حەسەب ئەو سیستەمە دەجوڵێتەوە و کاتێ یەکێکیش فەرزەن شەت لە شەترەنج دەزانێ یانی چی یانی لێی دەزانێ بەوەی کە سیستەمەکە لە ناویا چەسپێنراوە بۆ بە پێ و سیستەمە دەڕوا بەڕێوە پێ و سیستەمە کردیش لێی دەزانێ یانی لێزانین دایمە بە پێی چییە بە پێی نەریتێکە و تۆ دەبێ و نەریتە وەرگری دوایەوە نەریتەکەت وەرگرت تۆ لەو شتە دەزانیت لەبەرئەوە وتاربێژیش نەریتێکی نەریتێکە کە کەسێک فێری دەبێ بۆ قەناعەت پێهێنان بەوانی تر. وە کە نەریتێکە ئەم نەریتە و بەکارهێنانی ئەم شتە دەکرێت تۆ بە ڕەوا و دەکرێت بە ناڕەوا بەکاری بێنی. جا تەبعەن لێرە ئەگەر ملاحەزەتان کردبێ گۆرگیاس دێت تاوانەکە دەخاتە ئەستۆی قوتابیەکە و مامۆساکان بەری دەکا لەو داوانە یعنی چی یعنی لایەنگری مامۆساکانم لە کاتێکا تۆ دەکرێت فعلەن ئەوەش بڵێ باشە تۆ ئەگەر دەزانی ئەم شتە ئەم کەسە بە خراپی بەکاری دێنێ نا ئەم شتە دەکرێ ئەگەری ئەوەشی هەیە بە خراپی بەکاری بێنێ بۆچی فێری دەکەیت لە کاتێکا دەزانی هیچ زەمانێک نییە بۆ ئەوەی کە ئەو کەسە بە خراپ ئەم شتە بەکار نێنێ یانی تۆ هیچ زەمانێکت نییە بۆ ئەوەی کە ئەمە بدەیتە دەست کەسێک و ئەوەی پێ نەکا ئەو ینی ناڕەوایی پێ نەکا لە کاتێکا کە ئەم کەسەش وەکو گۆرگاس پێشتر خۆی دەڵێ جارێک دەڵێ ئەم کەسە فێری ڕەوا و ناڕەوا بووە دەزانێت ڕەوا چییە و ناڕەوا چییە یعنی ئێمە هەر ئەوەیان فێر ناکەین کە هونەری بەکارهێنانی یانی قسەزانیان فێر ناکەین لێزانین لە قسە هەرەوەیان فێر ناکەین کە چۆن خەڵکی قەناعەت پێ بێنن ئێمە ئەوەشیان فێر دەکەین کە ڕەوا چیە و ناڕەوا چیە جا لێرە تەبان مەوزوعی ڕەوا و ناڕەوا ئایا فێر دەکرێت کەسێک فێر دەکرێت یانی ئێمە دەتوانین کەسێ فێرکەین شتێک بە ڕەوا یا ناڕەوا بەکاربێنێ ئایا ئەمە بابەتی فێرکردنە ئەمە بەڕاستی پرسیارێکە لێرە بەس ئە لێرا نەکراوە بۆیە منیش دوای دەخەم بەڵکو لە دواتر کە گفتوگۆکە درێژەی دەبێ ئەو پرسیارە بێتەوە ڕێگەمان کە ئایا ئێمە ئەم کەسە فێری ئەم هونەرە دەکەین فێری بۆ نمونە شمشێربازی دەکەین فێری بەکارهێنانی چەکی دەکەین بەکارهێنانی چەک هەموو کەسێک دەتوانێت فێری بێ و شتێکی ئامێری و پیشەیە هەروەکو چۆن بیرکاری ئێمە دەتوانین فێری هەر منداڵێکی بکەین بەڵام مەوزوعی ئەوەی کە چی ڕەوایە و چی ناڕەوایە ئەمە ئایا فێر دەکرێ؟ ئێمە دەکرێ فەڕزەن کەسێک وا فێری ئەوەی بکەین چاک بێت یعنی چاکبوون فێر دەکرێت شتێکە فێر فێرکردنی هەیە ئەویش وەکو ئەوانی تر چاکبوون نەریتە نەریتێک کە ئێمە پەیڕەومان کرد چاکین ئەگەر پەیڕەومان نەکرد ناچاکین تەمان ئەگەر ئێمە بە نەریتی بزانین ئەو کاتەی تر هەموو نەریتێک لە نەریتەکان ئەوەی کە خێڵێک دایناوە ئەوەی کە فلانێک دایناوە گروپێک لە گروپەکان ئیتفاقیان لەسەر کردووە ئەو کاتەی تر چاک ئەوەیە کە بەپێی ئەو نەریتە بجوڵیتەوە خراپ ئەوەیە کە دژی ینی بەو نەریتە نەجوڵیتەوە بەڵام ئەو پرسیارەی تر دروست نابێ ئەی باشە نەریتەکە خۆی فعلەن دەتوانێ ئاوا بکا کە من ئەلێرا بە ڕەوایی بجوڵێمەوە لە شوێنێکی تر فەڕزەن بە ڕەوایی بجوڵێمەوە لەو سیاقانەی کە دەگۆڕێن ئایا ئەم نەریتە کۆمەکم دەکا بۆ ئەوەی من بتوانم لە هەر شوێنێک لە لەو حاڵەتا بمێنمەوە کە ڕەواکار بم ینی کارڕەوا بم کارەکەم کارێکی ڕەوا بێت ئەمانە پرسیارن لێرە تەبان لێرە بە شوێنیانە ناڕۆم لەبەرەوە گفتوگۆکە ڕێگەمان نادا بە شوێنیانە بڕۆین دواتر ینی شوێنی ئەو بابەتە دەکەوین ئێستا ئەوەی لێرە دەبێ بیڵێین ئەوەیە ئەگەر بەپێی ئەمە بێ کە گۆرگیاس دێڵێ وتاربێژی و هەر هونەرێکی تر لە هونەرەکان ئەوانە دوو دیویان هەیە یعنی خۆیان لە خۆیانە نە ڕەوان نە ناڕەوان بە بەکارهێنانەکەیان دەبنە شتێکی ڕەوا بە ڕەوایی یا بەکار دێنرێن یا یانی ڕەوا بوون و ناڕەوا بوونەکەیان لە چیایە لە چۆنێتی بەکارهێنانەکانیان نەک چۆنێتی بەکارهێنانەکە بەرامبەر چی بەکاری دێنی چۆنێتی بەکارهێنانەکە ئەوە ڕەوایی و ناڕەوایی تیا نییە فەرزەن کەسێک شمشێر بازی دەکا یا ڕم بازی دەکا دەزانێ ئەم ڕمە چۆن بجوڵێنێتەوە چۆن هەڵسوکەوتی پێ بکا ئەمە ئیلاقەی بەوە نییە ئەرێ ئەم ڕمەی بە حەق وەشاندووە یا بە ناحەق یانی ئەو تەکنیکەی کە من ڕمەکەی پێ دەوەشێنم ڕەبتی بە بەوە نییە کە ئەم ڕمە فعلا لە شوێنێک دراوە کە حەقە یاش لە شوێنێک دراوە کە ناحەقە نەک شوێنەکەی پێکاوە تەنانەت پێکانی شوێنەکەش کام کەسە دەستی ڕاستە و شوێنەکە دەپێکێ هەدەفەکە دەپێکێ ئەمە شتێکی ترە ئەمە هیچ ڕەبتی بە ڕەوا و ناڕەواوە نییە یانی کەسێک دەکرێ تیرئەندازێکی زۆر زۆر باش بێت کە دەڵێن تیرئەندازێکی باش بێ یانی چی یانی ئامانجەکە بەڕێکی دەپێکێت ئەمە هەمووی ڕەبتی بەچیەوە هەیە ڕەبتی بە تەکنیکەکەوە هەیە و ڕەبتی بەو بەوینەوە هەیە هونەرەوە هەیە کە نەریتێکی تایبەتە تۆ وەری دەگریت و خۆتی لەسەر ڕادێنی تاوەکو بتانی ئەو وینە وەرگری لە هەر شوێنێکەوە هەدەف هەبوو تۆ بتوانی تیرەکەی تێگریت و ئەو مەسافانە هەمووی ئەو نەریتە بۆت تەحدید ئەو سیستەمە بۆت تەحدید دەکات و بۆت دەخوێنێتەوە چەند دوورە و چەند نزیکە و تۆ دەبێت سورعەتی تیرەکەت چەند بێت هەتا بەری ئەو شتە بکەوێت ئەمە شتێکی تەواو ئامێریە یعنی ئەمە ڕەبتی بەوە نییە کە کەسەکە باشە یا باش نییە یعنی ئەوەی کە کردوویەتی باشە یا باش نییە یعنی کاتیان تیرەی لە کەسێک داوە کەسەکەی کوشتووە ئەمەی کە کردوویەتی باشە یا باش نییە ئەوە جیاوازە لەوەی ئەرێ باش پێکاویەتی یا نەیپێکاوە یانی ئیشەکەی باش ئەنجام داوە ئەمە نێراوە بۆ ئەوەی بە تیرێک کەسێک هەیە بیپێکێ و بە سەرکەوتوویی ئەم ئەنجامی داوە ئەمە شتێکە ئایا ئەمەی کردوویەتی باشە یا باش نییە ئەمە شتێکی ترە جا وتاربێژ ئەوەی فێری کەسەکانی دەکا ئەمە نییە کە ئەرێ کێ دژی کێ وتاربێژی بەکار بێنن ڕەوایە دژی کێ بەکاری نێنن ناڕەوایە ئەمە دەدرێتەوە دەست کێ دەدرێتەوە دەست ئەوەی کە فێر دەکرێت ئەو کەسەی کە فێر دەکرێ دەکرێ یەک دنیا پاساو بێنێتەوە بۆ ئەوەی کە لە شوێنەکە بەکاری هێناوە و نرخی شتێکی بەهای شتێکی پێ نزم کردوێتەوە بەڵام خۆلای خۆی ڕەوا بێ ئەمەی کە کردوێتی و پاساوی هەبێ بۆ ڕەوایەتیدان بەو شتە بێگومان هەر کەسێک بە هەر مەبەستێکی تر بکات دەبێ پاساوێکی هەبێ بۆچی بۆ ئەوەی ئەو شتە بە ڕەوا بناسێنێ لەبەر ئەوە وتاربێژ لە لایەکی ترشەوە دەبێ قودرەتی بە ڕەوا ناساندنی هەر شتێکی نەک خۆی شتەکە ڕەوایە. ئەم پێویستی بەوە نییە بزانێ ڕەوایە یا ڕەوا نییە، بەس دەبێ خەڵک قەناعەت پێ بێنێ کە ئەم شتەی دەیکا ڕەوایە. ئەمە دوو شتی جیاوازە. یانی یەکێکیان قەناعەت پێهێنانی خەڵکە بەوەی کە ئەوە ڕەوایە. بە چی تۆ قەناعەت بە خەڵک دێنی؟ ئەگەر خەڵک ئەم شتە وا لێ بکەی کە خەڵک وا بیبینن لە مەسڵەحەتی خۆیانایە، ئەو کاتە خەڵکەکە دەڵێ چی؟ ڕەوایە چونکە بەپێی مەسڵەحەتەکە ڕەوایی شتەکە دیاری دەکرێت ئەمیش دەتوانێت کەسێکە دەتوانێت بە ئاسانی ئەو مەساڵحانە بدۆزێتەوە دەتوانێت ڕەبتێک دروست کات لە بینی ئەو بەرژەوەندیەی کە جەماعەت دەیانە بەرژەوەندیەکی کۆییە لەگەڵ چی لەگەڵ ئەمەی کە هەیە ئەمەی کە دەیکات و لێرەوە دەتوانێت ڕەوایەتیەکی ساختە تەبان بۆ ئەو شتە دروست کە ئەم شتە خۆی ناڕەوایە بەڵام خەڵکەکە قەناعەتی کرد کە ڕەوایە ئەمە ئیتر ڕەوایە ئەی چۆن دەزانین ڕەوایە چونکە خەڵک هەمووی دەڵێ ڕەوایە یعنی هیچ ئەساسێکمان بۆ ئەوە نییە کە ئەم شتە ڕەوایە یا ناڕەوایە تەبعەن لێرە سزاکە ئەو ئەڵێ هینەکان مامۆساکان دوور دەخاتەوە لە مەوزوعی سزا واوە تاوانبار دەکرێت دەڵێ دەبێەوە شار بە دەر بکرێ و فعلەن لێراوە دەبینین کە سۆفستاییەکان لە شوێنەکە ینی خەتی بەرگریان بۆ خۆیان داناوە ینی وایان کردووە کە ئەگەر شتێکی ئاواش ڕوو بدا قەناعەت بە کۆمەڵگا بێنن کە سزا نەدرێن و وایان لێ بکەن کە وا بیر بکەنەوە کە خەتاکە هی ئەم نییە خەتای کێ خەتای ئەوەیە ئەم فێری کردووە ڕاستە بەس فێری کردووە ئەوەی خەتابارە ئەوەیە کە هونەرەکەی بەکار بە خراپی بەکارهێناوە بە ناڕەوا لەبەرئەوە دەبێ ئەو سزا بدرێ بەڵام ئەم هیچ تاوانێکی نییە ئەمە خەڵک قەناعەت پێنراوە بەمەی کە ئاوایە بەس ئایا ئەمە خۆی ئاوایە یعنی ئایا ئەو شتانەی کە ئێمە لە ڕووی تەکنیکیەوە یعنی بۆمان هەیە فێری هەر کەسێکی بکەین کاتێ زمانی ئەوە نەبێ کە ئەم کەسە بە ناڕەوا بەکاری دێنێ یا نا ینی بۆ نمونە هەر ئەو لەوەشانە لە شتی تیشە تۆ دەتەوێت فەرزەن پارە ببەخشی بە کەسێک ئایا دەکرێت تۆ پارەم پارەیە بەخشی بە کەسێک بەڵام تۆ نەزانی ئەم کەسە چی لەو پارەیە دەکە بۆ نمونە دابنێن کەسێک دەیەوێت کەسێکی تر بکوژێ پارەی پێویستە بۆەوەی دەمانچەیەک بکرێت یا هەر وەسیلەیەکی تر خەنجەرێک لە زمانی کۆن هەر شتێکی تر کە بۆ مەبەستی کوشتنیەوە بەکاری دێنێ بەڵام ئەم کەسە دێتە بەردەمی تۆ هەست دەکەی کەسێکی فەقیرە داماوە داوای پارە دەکا تۆ بە بێوەی تەحقیق کەی ئەم پارەیە دەدەی بەم کەسە ئەم کەسە دەچێت دەیدات بەو دەمانچەیە و کەسێکی کەسەکەی پێ دەکوژێت ئەلێرە ئایا تۆ تاوانباری یا تاوانباری ئایا تۆ فعلەن بەشێکی لەو ناڕەواییەی کە کراوە یانە ئەمانە هەمووی یعنی کۆمەڵێ پرسیارن کە لەم شوێنە دروست دەبن ئێمە بەرپرسیارین لەوەی شتێک بدەین بە کەسێک ئێمە بیدەین بە کەسێک کە ئەوەی داو پێمان داوە هێز بداتە ئەو کەسە کە شتێکی ناڕەوا بکە فەرزەن من سوور دەزانم تۆ فلان من شتێکم لایە ئەم شتەی دەدەمێ شتێکی پێ دەکا کە ناڕەوایە هاتووە داوای کردووە ئایا مەعقولە من پێی بڵێم شتەکەی بدەمێ دواتر بڵێم خەتای منی تیا نییە بە شتەکەی من شتەکە ئینەکە کراوە ئەو ناڕەواییە تێ کراوە و دواتر من خۆمی لێ دەربێنم بڵێم من هیچ تاوانم نییە چونکە بەڕاستی نەمزانیوە ئەو ئەوەی پێ دەکات من وام زانیوە ئەو بۆ شتێکی تری دەبا یانی لێرە ئەم نەزانینە کە من نەمزانیوە شەفاعەتم بۆ دەکا بۆ ئەوەی کە من فعلەن لێرە بەشێک نیم لە ناڕەواییەکە؟ ئەمانە هەمووی کۆمەڵە پرسیارن کە ئە لێرە دروست دەبن. بەڵام گۆرگیاس زۆر زیرەکانە دێ چی دەکات دەرگا لەسەر ئەو پرسیارانە دادەخات و شتەکەشی کاتی ئەمە بەڕواڵەت سەیری دەکەین هەر ئاوا شتەکەی جێگەی یانی لای عامەی خەڵک ئەو مەنتیقە کۆمەڵایەتیە کە خەڵک هەیەتی ئەو لۆجیکەی خەڵک بیری پێ دەکاتەوە لەبەرئەوە لۆجیکێکە لەسەر ئەساسی بەرژەوەندی دامەزراوە ئێستا لەوانەیە بە زۆرێک لە خەڵکەکان لێیان بپرسی ئەرێ کەسێک کەسێک فێری هونەرێکی جەنگی دەکات دواتر ئەم کەسە دەچێ کەسێکی بێگوناحی پێ دەکوژێت ئایا ئەم کەسە خەتای هەیە یانێتی حتمما لەبەرئەوەی لەو لۆجیک بەپێ و بەرژەوەندی بنەمای بەرژەوەندی بیر دەکەنەوە زۆرینە دەڵێ خەتای کەی خەتای ئەوی تایە خۆ ئەو نەیکوشتووە یعنی ئەو چی بکە ئێتر زۆر شت دەیە ئەم پاساوەی کە لێرە گۆرگیاس دەهێنێتەوە ئێمە بە ئاسانی لەسەر زمانی خەڵکی دەیبیسین بە تایبەتی کاتێک ئەو کەسە خۆی ئەو شتەی فێری کەسەکە کردبێت و ئە لێرەوە خۆی بێبەری دەکات لەوە کە هەیە بەڵام کاتی ئەمە ورد دەبینەوە سێر دەکەین ئەمە بەڕاستی کێشەی تایە جا تەبعەن سوکراتیش لەگەڵ ئەما کێشەی هەیە بەس دواتر باسی دەکات تەبعەن لێرە مەقتەعێکی تری هەیە سوکرات جوابی دەداتەوە لەم پەرەگرافە باسی ئەوە دەکا کە دەڵێ گۆرگیاس دیارە تۆ لە وەکو من زۆر بەشداری لە زۆر رێک لە گفتوگۆکان کردووە و لە ڕێگەی ئەو گفتوگۆیانەوە شتانێک هەیە باش دەیزانی دوو کەس کە دەکەونە ناو گفتوگۆوە ئەگەر فعلەن بابەتەکەیان بە وردی دیاری نەکەن ئەوانەی تر. ناکۆکی لە نێوانیانا لەسەر بابەتەکە پەیدا دەبێ، ئیتر لێرەوە کە ناکۆکی پەیدا بوو یانی نەیانویست نەیانویست بابەتەکە دیاری کەن وەکو چۆن تۆ دایمە چی دەکەی من پرسیارەکان ئاراستەی شوێنێک دەکەم کەچی تۆ لە شوێنێکی ترەوە جواب دەدەیتەوە من دەمەوێ تۆ بابەتەکە بە وردی دیاری کەی بڵێی ئەمەیە تاوەکو بتوانین گفتوگۆکەی لەسەر بکەین ئەگەر بێت و لای هەردووکمان بابەتەکە ڕۆشن نەبێت چییە ئەوە ئەو کاتە چی دروست دەبێ؟ ئەو کاتە ئەوە دروست دەبێ کە بەرامبەر یەک دەبینەوە و لێڵی لە ناو مەوزوعەکە دروست دەبێ، ئیتر ئەوە لە ئاخیر جارا گرژی تێ دەکەوێ، هەر یەکە ئەوی تر تام تۆمەتبار دەکا بە نەزانی، بەوەی کە تۆ هیچ نازانی، بەوەی کە تۆ هەڵەیت، بەوەی کە تۆ مەبەستی ترت هەیە، ناتەوێ لە لە گفتوگۆکە من تۆ گفتوگۆ بکەین، ناتەوێ بگەینە ڕاستی شتەکان، تۆ مەبەستێکی ترت هەیە، تۆ دەتەوێ من بشکێنی، تۆ دەتەوێ ئاوا بکەی، تۆ دەتەوێ ئاوا بکەی، کۆمەڵێ شتی تر کە دێنە ئاراوە لێرە ئەو یەکتر تۆمەتبارکردنە. ئەی سەبەبەکەی چیە ئەمە هەمووی؟ سەبەبەکەی ئەوەیە لە ئەساسەوە کەس نایەوێ بابەتەکە بە وردی دیاری کا و دواتر تاوەکو گفتوگۆکە ئاوا بێ کە حەقیقەتی ئەو شتەی کە هەیە ڕۆشن بێتەوە تیایا. یانی هیچی ئیش لەسەر ڕۆشن بوونەوەی حەقیقەت ناکا. هەر یەکە ئیش لەسەر ئەوە دەکا چۆن ئەو جموورەی هەیە وای لێ بکا قەناعەت بێنن بە ڕەیەکەی ئەو و ڕەیەکەی بەرامبەرەکەی ڕەت کەنەوە. یانی بۆ مەوزوعی زاڵبوون بەسەر ئەوی ترا. یانی لێرە مەوزوعی سوڵتەیە، فەرمانڕەوایەتی کردن هەیە بەسەر ئەوی ترا یانی لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی جمهورەوە تەبعەن ئەوەی کە حەسم دەکا مەوزوعەکە حەسم دەکا جەماوەرە هەر لەبەرەوە گۆرگیاس دایمە تەرکیز لەسەر چی دەکاتەوە دەڵێ ئەگەر جەماوەر لەوێ بێت یانی چی یانی جەماوەر ئەو هێزەی کە لەناو جەماوەرا هەیە دەیانرێت بۆ یەکلاکردنەوەی شتەکە ئەڵێ ئەگەر ئەمانەی کە دەکەونە گفتوگۆ جاری وا هەیە ئەوەندە لەگەڵ یەکا توند دەبن وەزعەکە دەشێوێنن ئەو خەڵکەی کە گوێی لێگرتوون ئەوانە پەشیمانن لەوەی ئەسڵەن هاتوونەتەوە گفتوگۆیە ئەمە هەموو سەبەبەکەی چیە سەبەبەکەی ئەوەیە کە هیچ کامیان نایانەوێ حەقیقەتی ئەو بابەتە ڕۆشن بێتەوە بۆیە هیچ کامیان هەوڵی دیاریکردنی بابەتی بابەتەکە نادەن و وردی ناکەنەوە تاوەکو لەوێوە بەرە بەرە حەقیقەتەکەی ئاشکرا بکەن لە گفتوگۆکە. تەبعەن لێرە بەر لەوەی گۆرگیاس بپرسێ ئەرێ سوکرات وەکو لە جارەکانی پێشوو دەپرسێ سوکرات مەبەستت چیە لەم قسانە؟ سوکرات خۆی جوابی دەداتەوە دەڵێ من باسی ئەم شتانە دەکەم چونکە وا دەبینم ئەوەی کە ئێستا باست کرد بە هیچ شێوەیە لەگەڵ ئەوەدا وێک نایەتەوە کە پێشتر لەبارەی وتاربێژیەوە وتت. تەبعەن لێرە گەر سوکرات دەیەوێ ئەگەر بە گۆرگیاس بڵێ، گۆرگیاس تۆ کەوتوویتەتە ناو لێکدژییەوە، بۆ نموونە بەم نەبرەیەوە کە نەبرەی وتاربێژەکانە لە کاتی گفتوگۆ، ئەوە یەکسەر ئەویش دەکەوێتە ڕەد فعل یانی بەرامبەر ئەوە دەڵێ من لە کوێ لێکدژی لە قسەکانما هەیە. لێرە جەنگێک دروست دەبێت. تەبعەن ئەمەی کە لێرە دروست دەبێت دواتر پۆڵس موداخەلە دەکات، پۆڵس ئەم شەڕە بە سوکرات دەفرۆشێ، دەڵێ تۆ دەتەوێ فێڵ دەکەی، و تۆ دەتەوێت گۆرگیاست دەتەوێت گۆرگیاس بخەیتە ناو داوێکەوە تا زەفەری پێبەری بۆچی چونکە ئەوان وا دەبینن گفتوگۆ چییە جەنگ و ململانەیە لە پێناو زاڵبوونە بەڵام لای سوکرات مەوزوعەکە ئەوەیە کە چۆن ئەمە ڕۆشن دەبێتەوە ئەڵێ تەبەن ئەمە بۆ ئەوە دەڵێم لە قسەکانی تۆ لێکدژی هەیە و ئەوەی کە ئێستا دەیڵێیت ئەوەی کە دەڵێیت تۆ ئێمە ئەم وتاربێژە کە فێر وتاربێژیمان کردووە ئەگەر بان ناڕەوا وتاربێژیەکەی بەکارهێنا ئەوە خەتای مامۆستاکە نییە؟ ئەڵێ ئەمە لێکدژ دێتەوە لەگەڵ چیا؟ لەگەڵ ئەوە کە پێشتر ئەو وتوویەتی ئێمە ئەوانەی کە فێری وتاربێژیشیان دەکەین کە وتاربێژی لە بارەی ڕەوا و ناڕەواوەیە لە عەینی کاتا فێری ئەوەشیان دەکەین ڕەوا چییە و ناڕەوا چییە. بەڵام لێرە ئەگەر ئەمانە ئەوە بزانن ڕەوا چییە و ناڕەوا چییە ئەی چۆن بە ناڕەوا ئەوە بەکاردێنن؟ ئەڵێ ئەمە لێکدژیە. تەبعەن ئەمە لێکدژیە بەڵام لێکدژیەکە ئاوا هیچ تاکو وازح نییە لە کوێیە ینی ینی سوکرات لێکدژیەکەی بە دەقیق دیاری نەکردووە بەس دواتر مەجال دروست دەبێت بۆ ئەوەی تەواو لێکدژەکە بە وردی دیاری بکرێت ئەڵێ من ئەوە لەبەر ئەوە ناکەم کە بەسەر تۆدا زاڵ بم نەک لەبەر ئەوەی کە دەمەوێ حەق لەبەر دەترسم تۆ وا تێبگەی من ئەمە دەکەم لەبەر ئەوەی دەمەوێ بەسەر تۆ زاڵ بم نەک بۆ ئەوەی ئەو بابەتەی ئەمانە حەقیقەتەکەی ڕۆشن بێتەوە. تەبعەن ئەمە جیاوازی نێوان دیالکتیک و وتاربێژیە پێشتر باسم کرد بۆتان کە ئەمە چۆنە کە چۆن لە دیالکتیکا ئەوەی حەقەتە ڕۆشن دەبێتەوە بەڵام لە وتاربێژیا کە فۆرمی دیالکتیک وەردەگرێ لە فۆرمی دیالکتیکا زاڵبوون هەیە مەوزوعی زاڵبوون جا لێرە و جەخت لەسەرەوە دەکاتەوە کە جۆرێک لە گفتوگۆ هەیە بۆ زاڵبوونە جۆرێکیش هەیە بۆ چییە بۆ ئەوەیە ئەوەی حەقەتە ڕۆشن بێتەوە لە گفتوگۆیان تاوان پەیوەندی ئەو دوانەش جیاوازە ئەوانەی لە گفتوگۆیان و لە گفتوگۆکەیانە حەقەتی شتێک ڕۆشن دەبێتەوە جیاوازە لەوەی کە ڕەیەکان زاڵ یەکی ڕێی یەکێکیان زاڵ دەبێت بەسەر ئەوی تریانە یانی زاڵبوونی ڕەئی یەکێک بەسەر ئەوی تریانە بەڵگە نییە لەسەر ڕۆشنبوونەوەی حەقەتی ئەو شتە هەر لە ئەساسەوە شێوازی ڕۆشنبوونەوەکە ژانی هەر شێوازی گفتوگۆکە جیاوازە ئەو وتنانەی کە لەویا دەوترێن لەبارەی شتەکانەوە ئەوانەش جیاوازن چونکە ئەم وتنانە فعلەن حەقەتەکە تیانا دێ ڕۆشن دەبێتەوە بەس لەوی ترا کۆمەڵە ڕێی جیاوازەیە ڕێیە لە ڕێیەکان کە هیچ کامیان فعلەن حەقەتەکەی ئاشکرا نەکردووە ڕێیەک لە ڕێیەکان دەیەوێت زاڵ بێ بەسەر هەموو ڕێیەکانی ترا هەموویان وا لێ بکا کە لەسەر ڕێی ئەو بن یانی فرەما یانی ڕکێفیان بکات بیان خاتە ژێر ڕکێفی خۆیەوە و کۆنترۆڵیان بکات جا لەبەرەوە وتار بێژی یانی مەیل بۆ زاڵیەتی دێنێتە ئاراوە یانی ئامانجی چییە؟ ئامانجی زاڵبوونە وەکو پێشتر خۆشی گۆرگیاس ئاماژەی پێکرد وەکو شتێک کە ئالاساس ئەمە شتێکە ئینسان بەختەوەر دەکا ئەگەر بتوانێت فەرمانڕەوایی کەسانی تر بکا و زاڵ بێ بەسەریانە و وە شتەکان لە دەستی ئەوا بن و بە پێی قسەی ئەو دنیا بڕوا بەڕێوە. ئەڵێ ئەمە تەبەن لێرە جملەیەکی گرنگ دەڵێ ئەمەش تۆزێک ڕۆشن دەکەمەوە کە ئەمەم پێ گرنگە بەڕاستی ئەڵێ گەر تۆش وا بیر دەکەیتەوە کە گفتوگۆکەمان لە پێناو ئاشکراکردنی حەقەتی بابەتەکەی ئەوە با بەردەوام بین و ئەگەر وا بیر ناکەیتەوە با واز لە گفتوگۆکردنەکە بێنین یانی ئەگەر تۆ دەکەویتە ناو دیالیکتیک ئەوە با بەردەوام بین چونکە دیالی لە دیالیکتیکا ئێمە حەق ئەو بابەتە دێت لە ناو بیرکردنەوەی ئێمە ڕۆشن دەبێتەوە بەڵام لە ناو وتاربێژیە کە تۆ هەر بە باڵ شان و باڵی شتەکە هەڵبیت و ئەم شتە گەورەکەیت و ئەوی تر بچووکەیتەوە تا زاڵیان کەی بەسەر یەکە ئەمە لێرە شتەکە ڕۆشن نابێتەوە بۆیە ئەگەر تۆ قبولی دیالکتیک دەکەی با گفتوگۆکە درێژە پێ بدەیت ئەڵێ من دەمەوێ ئەوەت پێ بڵێم کە لە گفتوگۆدا چۆنم. من وەک ئەوانە وام کاتێک ئەوەی کە دەیڵێن لەگەڵ حەقیقەتدا یەک نەگرە یەکی نەگرتەوە پێیان خۆشە ئەوەی وتویانە ڕەت بکرێتەوە. بە هەمان شێوە گەر کەسێکیش ئەوەی وتی حەققەتی ئاشکرا نەکرد ئەوە پێیان خۆشە قسەکەی ڕەت بکەنەوە. بەڵام ئەمەیان لا خۆشتر نییە کە کەسێک قسەکەی ئەوان بە پێی حەقیقەت ئەمەیان لەوە پێ خۆشتر نییە کە کەسێک قسەکەی ئەوان بە پێی حەقیقەت ڕەت بکاتەوە. یانی ئەوەیان پێ خۆش نییە کە ئەمان قسەی یەکێک ڕەتکەنەوە ئەوەیان پێ خۆشترە لەوەی یانی قسەی ئەوان ڕەت بکرێتەوە گەر حەقیقەتی نیشان نەدەدا نەدا لەلایەن باشترە لەوانەی کە لەوەی کە قسەی ئەوانی تر ڕەتکەنەوە کە حەقەتی نەوتووە. یانی بە پێچەوانەی ئەوەی کە باوە تاوان دەڵێ بۆچی ئەڵێ لەبەر ئەوە من نەخۆشم نەخۆشیەکەی من چارەسەر ببێ ئەمە بۆ من ئینترە لەوەی کە من نەخۆشی یەکێکی تر چارەسەر بکەم بۆچی چونکە ئەو شتێکی دوورە لە منەوە تاوان ئەمە لە مەوزوعی نەخۆشیە مەبەستی نەخۆشی نییە نەخۆشی بە ماناکەی تر کە بڵێین چۆن ئەم کەسە ئەنانیە ئەو کاتە دەڵێ ئەو کەسە زۆر ئەنانیە مەبەستی ئەوەیە سوکرات تۆ دەبێ ئەنانی بی خۆت چاک کەیتەوە ئینجا گرنگی بەوی تر بدەی چاکی بکەیتەوە بەس لێرە کاتێک کە تۆ ئەمە بە خراپ بوون نابینی ڕێک عەکسە یعنی چۆن عەکسە یعنی تۆ حەز دەکەی دایمە لە دەوابی قسەی ئەوی تر ڕەتکەیتەوە وەزاڵ بی بەسەریا ئەمە لای تۆ خۆشە تا ئەوەی کە قسەکەت ڕەت بکرێتەوە یعنی تۆ دەبێت لێرە مەعنای شتەکە لەلات گۆڕاوێت کاتێ مەوزوعەکە حەقیقەت بوو ڕۆشنبوونەوەی حەقیقەت بوو و کەسەکە حەقیقەت ویست بوو نەک دەسەڵات ویست ئەوە حەتمەن ڕێک ئاوا دەبێت یعنی تۆ حەز دەکەی ئەوەی کە نەخۆشیە لە ناو تۆ تۆ عەمەلیات بکرێی قبوڵی ئەو ئێشە دەکەی نەشتەرگەریت بکەن و ئەو ئێش ئەو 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 ئێشە تیا دەربێنن یعنی یەکێکی تر چی بکە نەقدت بکە ڕەخنەت بکە ئەوەی کە ناحەقیقیە لە ناو تۆ ئەو باوڕەی کە باوڕە بە بێزانین باوڕێکی پوچە لە ناو تا هەڵی وەشێنێتەوە بەڵام لەوی ترا کە تۆ پێویستت بەوەیە ئەم باوڕە زاڵکەی ئەوە ڕێک پێچەوانەیە. کاتێ یەکێک ڕەخنەت دەکات ئەو کاتە تۆ تووشی چی دەبی؟ تووشی ئینفعال دەبی و تۆش هێرش دەکەیتە سەر ئەو، ئەویش هێرش دەکاتە سەر تۆ، یانی هیچ کامیان لەمانە نایانەوێ ئەوەی کە حەقیقەتە ئاشکرا بێت. ئەوانەی حەقیقەت ویستن، ئەی حەقیقەت لەناو ئێمە ئاشکرا دەبێ، لە بیرکردنەوەی ئێمە. خۆ حەقیقەت شتێک نییە ئەلێرا لە بەردەممانا بڵێین ئەو کامێرایە بێ یا شتێک بێ لە بێتە ئێرە ڕۆشن بێتەوە. حەقیقەت لەناو بیرکردنەوە ڕۆشن دەبێتەوە. کە لەناو بیرکردنەوە ڕۆشن دەبێتەوە ئەو کاتە کاتێ من ئەم حەقیقەتە حەقیقەتەکە ڕۆشن نەبووەتەوە باوەڕێک لەناو بیرکردنەوە مایە ئەم باوەڕم بیرکردنەوەم دەکوژێت و ڕوحم نەخۆش دەخات هەر وەکو چۆن شتێکی غەریب دەچێتە ناو جەستەیەکەوە هارمۆنیای جەستەکە تێک دەدا و نەخۆشی دەخا وەک جەستە، بەهەمان شێوە لای سوکرات باوڕێکی پوچ کە ئەساسێکی نەبێت، ئەمە کاتێ ئێمە باوەڕمان پێ هێنا ئەوە ڕێک وەکو ئەو نەخۆشیە وایە دەچێتە ناو کوێوە ناو ڕۆحمان توشی شەلەل دەکا ئەڵێ لەبەر ئەوە من یەکێک بێت و باوڕێک هەیە لەلای من بەڵام باوڕەکە پوچە و من پێم نەزانیوە ئەو بێت ئەو باوەڕە پوچە هەڵوەشێنێتەوە لە ناوما دەری بێنێ جا لەمە باشتر هەیە؟ ئەوە ئەو منی لە نەخۆشییەک ڕزگار کردووە ئەوە ئەو منی تیمار کردووە نەک برینداری کردووە بەس لەوی ترا گەر ملاحەزەتان کردبێ چییە بریندارکردنە ئەو ئەم بریندار دەکا کەچی ئەو کاتێک کە ئەم ڕەخنە دەکا و ئەو اعتقادی هەڵدەوەشێنێتەوە ئەمە لە جیاتی بریندارکردن چییە تیمارکردنە بۆچی؟ چونکە لێرە حساب بۆ حەقیقەت دەکرێت بەڵام لەوی ترا حساب بۆ کەسەکان دەکرێت کارێکتەری کەسەکان کە دەبینن چون خەڵکە کەش جەماوەرەکەش تەبعەن کە دانیشتوون بیر لەوە دەکەنەوە کێ دەباتەوە کێ دەیدۆڕێنێ کێ بە قسە زاڵ دەبێت بەسەر ئەوی ترا یعنی کەس جەماوەرەکەش مەیلی بۆ ئەوە نییە کە حەقەتی شتەکە ئاشکرا بێ هەر یەکەیان تەرەفێک دەگرێ و دەیەوێ ئەوی تریان ئەمیان ببەزێنێ یانی ئیتر مەوزوعی بەزاندن دێتە ئاراوە. کە مەوزوعی بەزاندن هاتە ئاراوە، ئەو کاتە ڕەخنە کردنی بەرامبەر چییە؟ بریندار کردنیەتی. بەڵام کاتێ مەوزوعەکە حەقیقەتە، ئەوە ڕێک بە پێچەوانەوە. تۆ ئەوەندەی حەز دەکەی باوەڕێکی پووچ لەناوتا هەیە، بەرامبەرەکە بێت چارەسەری کا، هەڵی وەشێنێتەوە و تۆ ڕزگار کا لی، ئەوەندە پێت خۆش نییە تۆ ئەوەی بەرامبەر یانی هێن کەیت، ئەو باوەڕەی کە لای ئەو هەیە هەڵی وەشێنیتەوە بۆچی؟ چونکە نەوەک فعلەن بەرامبەرەکە نەیەوێ هەڵی وەشێنێتەوە یعنی بۆەوەی تۆ وەکو بڵێ بەبێ ویستی ئەو ئەمە نەکەی ینی بەبێ ئیزنی ئەو ئەو نەیەوێت تۆ بیکەیت بەڵام من لە خۆمەوە بۆ خۆم ڕۆشنم کە کەسەکە دێت ئەم باوەڕە لەلام هەڵدەوەشێنێتەوە ئەگەر بێت و نیازیشی ئەوە نەبێ ڕاستە من هینی ئەو نابم بەس ئەم هەڵوەشاندنەوەی ئەم باوەڕە لای من چییە چاکبوونەوەیە یعنی شتەکەم علاقەی بە کەسەکەەوە نامێنێ شتەکە لە خۆما ڕوو دەدا و ڕەبتی بە خۆمەوە هەیە لەبەرەوە لە دیالکتیکا لە ڕاستیا ئەو دوو کەسە نە بەرامبەر یەکن ئەسڵەن لەگەڵ یەکانی هەر ڕەبتیان بە یەکەوە نیە لە دیالکتیکا هەردووکیان ڕوویان لە چییە ڕوویان لە دەرکەوتنی ئەوە حەقیقەتی ئەو بابەتەیە، ئەو بابەتە بێت حەقیقەتەکەی خۆی ئاشکرا بکات و هەردووکیان کۆمەکی ئەوە دەکەن کە پۆشراوە بێت لە ناو ڕووناکیە دەرکەوێت ڕووناکی کوێ تەبەن ڕووناکی بیرکردنەوەی ئەوان بەڵام بۆ وتاربێژی ڕێک پێچەوانێ بریندارکردنە لەبەرەوە سوکرات لێرە دەڵێ دەترسم گۆرگیاس تۆ من ئەگەر لەک دژەکانت تەحدید کەم لە بابەتەکە تۆ بریندار ببی وابزانی من مەبەستم ئەوەیە مەبەستم شەخسی تۆیە و مەبەستم ڕۆشن کردنەوەی حەقیقەتە. لە ئەسڵا ئەوێ گۆرگیاس لەوە تێپەڕێنێ یاعنی مەسەلەن لەوەی کە ئازار بچێژێ لە ئەسڵا ئێستا وەل ئەم ئەم قسەی کە سۆکرات دەیکا لە خزمەتی گۆرگیاس هەیە لە ئەسڵا. ئەجا خۆشی دەڵێ. بەس ئەیەوێ لەو لەو یانی ئازار چەشتنە دەری کاتە ناو بابەتێکەوە کە بتوانێ حەقیقەت ببینێتەوە. فعلا دەیەوێ یانی زەمانی ئەوە بکا کە کارێکتەری تۆ من دەستی لێ نادەم پارێزراوە لەبەر ئەوە بە ئازادی بکەوەرە ناو گفتوگۆوە و من نەهاتووم لێرە کێشەم لەگەڵ لە لە کارێکتەری تۆ بدەم و من مەوزوعەکەم شتێکی ترە لەبەر ئەوە لە ئەمانا بە لەوەی کە ئەمە بکەیت و هەر بەوەشا بزانە کە من فعلا ئەلێرە حسابی ئەوە دەکەم ئەگەر بێت و تۆ بەمە بریندار دەبی من گفتوگۆکە ناکەم چونکە من مەبەستم بریندارکردن و بردنەوە لە تۆ نییە زاڵبوون نییە بەسەر تۆ.